شوان امرو تا کاتژمێر چواریش لەگەڵ سەرچاوەک لە وەزارەتی دارایی عێراق لەسەر خەت بووین کە ئاماژەی بۆ کردلیستی موچۆ تەرازوی پێداچوونەوە نەگەیشت بوو وەزارەتی دارایی عێراقی لە درەنگان یاخود لە ئێوارە درەنگێکدا هەم لیستی موچە هەم میزانی مراجعە گەیشتە وەزارەتی دارایی عێراق بەڵام بەهۆی تەواوبوونی داوامەوە دەیان ناوە ڕاستەوخۆ سبەی دەستکەن بە وردبینیکردن تیایدا و ئەگەر بێت و تەرازوی پێداچوونەوە کە هیچ گرفتێکی تیادا نەبێت و لە دوو ڕۆژی داهاتوودا پارەکە تەمویل ئەکرێ بۆ هەرێمی کوردستان بەڵام ئەگەر هەر گرفتێکی تیادا بێت و بێگومان تەمویلکردنی پارەکە چێتە هەفتەی داهاتووە ئەمەش لە کاتێکە کە زیاتر لە هەفتەیەک ناردنی لیستی موچەکە دواکەوتووە کە ئەبوایە لە 16 مانگی یاخود هیچ نەبێت سەرەتای ئەم هەفتەیە بگەیشتە بۆ وەزارەتی دارایی بەڵام هەموو ئەمانە هۆکار بوون دواکەوتنی لیستی موچە و نەناردنەکەی بۆ وەزارەتی دارایی عێراق هۆکارە بێت بۆ دواکەوتنی موچی موچەخۆرانی هەرێمیش بۆ مانگی چوار باشە گۆران پارەکە بە چەند چەردە دەنێردرێت بۆ هەرێمی کوردستان لەلایەن بەغداوە شوان ئەگەر هیچ گرفتێکی تیا نەبێت و سەرجەم وەزارەتەکان بەبێ گرفت لیستی موچەکانیان ئامادە کرابێ و لە میزانی مراجعەکەدا هیچ کەم و کوڕیەک نەبێت دوور نییە هەمووی بە یەک گوژمە بنێردرێ بەڵام لە هەر بەشێکدا گرفتێک هەبێ ئەو بەشانەی کە کامل و گرفتیان تیادا نیە وەزارەتانی کە بێ گرفتن پارەکانیان بۆ نێردرێ تاوەکوی گرفتی وەزارەتەکانی دیکە چارەسەر دەکرێت بۆیە ئەگەر بە چەند چەردە نێردرێ وەساوەتەوە سەر ئەوەی کە ئاخۆ لیستی موچەی تەواوی وەزارەت و دەستەکان کە بە کۆی گشتی 48 وەزارەت و دەستەیە بێ گرفتە یاخودنا ئەگەر هەمووی بێ گرفت بێ بە یەک چەردە پارەکە نێردرێت